شەوان سەعات 8 ئەبێتە میوانی ماڵەکانمان و بەرنمەیەکە پڕە لە بیرکردنەوە، پڕە لە قەلەقی بۆ ئەوەی کە وەڵامی پرسیارەکان بینەوە، پڕە لە پێکەنین، پڕە لە کەیفخۆشی و پڕە لە وەرگرتنی زانیاری زۆر باش و بەسوود. و ئەم بەرنمەیە هاوکارمان و برام ئاری عومەر پێشکەشی ئەکات کە surprise ی زۆر تایبەتی تایە. ئاری هێنینە ئێرە باسی بەرنامەکەی بکات، باسی فانۆسی ڕەمەزانمان بۆ بکات، بزانین فانۆسەکانی چی تایە و دیاریە تایبەتەکانی و surprise ەکانی چین. ئاری گیان فەرموو. سڵاو لەبێ ڕەوەند گیان. ئاری گیان بەخێر بێیت. تۆ چۆنی؟ ئەحواڵت چۆنە؟ ئاری هات بە دوو فانۆسەوە. فانۆسەکەوە. بەخێر بێیت. چۆنی؟ تۆ چۆنی؟ تۆ چۆنی؟ تەندروستی چۆنە؟ من باشم. کەواتە ئەم بەرنامەی کە فانۆسی ڕەمەزانە و لە شەوانی ڕەمەزانە پێشکەش ئەکرێت هەر بە جلی کوردیەوەیە. وایە؟ جلی کوردی یعنی ڕەسەنایەتی. جا ئەم بەرنامانە ئێمە بەڕاستی بەرنامەی لۆتەریمان بینیوە لە میدیا جیهانیەکانە. باشە. یعنی تۆ تەماشاکە لە کۆمەڵگا عەرەبیەکانە بە جلوبەرگی عەرەبیەوە، لە بیانیەکان بۆ خۆیان جلوبەرگی تایبەتی، بۆ ئێمە بە جلوبەرگی ڕەسەنی کوردی خۆمانەوە پرسیارە کوردیەکان نەکەین بە پرسیار، هەم زانیاری لێ وەرگرین و هەم خەڵاتیش ئاری بۆ خۆشترێکە من خۆم بەلای خۆمەوە وایە بۆ خۆشترێکە کە بەرنامە پێشکەشەکەی بە جلی کوردیەوە بێت. جلێکی زۆر تایبەتە. من زۆر مورتاحە بم کە جلی کوردیم لەبەرە بێت. هەستەکەی جلە لەبەرە. ئێستاش خۆ جلە لەبەرە هەستی بەس هەست ناکەی جلە لەبەرە؟ نا نا بەس ئەم بەڕاستی زۆر کۆتەکاتەوە. باشە زۆر بینە سەر فانوسی ڕەمەزان. باشە بۆ فانوسی ڕەمەزان بۆ چرا نەبوو؟ شتێکی تریش هەبوو پیانۆ لۆکس بۆ ئەوە نەبوو. با دەست کەم بە کیرفان مەجارە باشە با بزانی. دەستە خۆش بە ڕەوەند گیان، زۆر زۆر سوپاس بۆ بینەرەکانمان. ئێمە هەمیشە لە ڕەمەزانە surprise مان بۆ بینەرەکانمان هەیە و وەک خۆت شتێکی زۆر جوانت لەسەر باس کرد وتت ئەم بەرنامەیە بەرنامەیەکی تەواو ئەوەیە کە ڕاڕایی دەروونی زیا ئەکا بەڵام زۆر چێژ بەخشە. بەڵێ. یعنی یەکێکە لەو شتانەی کە تا ئێستا بیری لێ نەکراوەتەوە و تایبەتمەندی ئەم بەرنامەیە لەوەیە ئەگەر تا ئێستا چەند بەرنامەی لۆتەری کرابێ ڕەنگە هەمووی تیابێ بە زیاشەوە بە کەمترەوە نا. یعنی شتێکمان نەهێشتۆتەوە جارێکی تر میدیایەکی تر بیر لە بابەتێکی تر بکاتەوە لە بەرنامەی لۆتەریە. کۆکراوەی هەموو بەرنامەکان لە فانۆسی ڕەمەزانە ئەبینین. واتە ئەگەر بینەرێک ئەمشەو کاتژمێر 8 ئەیەوێت لەناو بەرنامەکەی ئێمە شەوانە پارە بەرێتەوە، خەڵات بەرێتەوە، دیاری surprise ی تایبەت. ئەمە یەکێک لە خەڵاتەکان ئەمە زانیمان باشە. خەڵاتی گرانبەهای تیایە. پێمان ئەڵی وردە وردە گشتی کوردی بکە وردە وردە هەندێک شتان لێرە بۆ ڕوونەکەمەوە. حەزەکەی یەک بە یەک باسی کەین. باش باش تۆ بینەرێکیت ئەم شەو پەیوەندی بە بەرنامەکەی منەوە. باشە من ئەمە پەیوەندیم کرد کاگاری سڵاوت لێبێت مانگی پیرۆزی ڕەمەزانت لێ پیرۆز بێت. باشە حەزەکەم لە بەرنامەکەی تۆیا بەشداری بکەم. باش من چۆن بەشداری بکەم؟ ئەگەر هاوڕێیانم بتوانن بەس گرافیکی بەرنامەکە بخەنە ئێرە بۆی ڕوونکردنەوەکەم جوانتر بۆ بە بینەرەکانمان. 30 فانۆسی لەم شێوازەمان هەیە. بۆچی وتت چرا نەبوو بۆ لامپا نەبوو بۆ لۆکس نەبوو بۆ فانۆس بوو؟ باشە. لەبەرئەوەی بەدواداچوونمان کرد ئەمە لە بەشێک لە مەنتیقەی گەرمیان هەر پێڵن چرا. چرا یانی ڕووناککردنەوە. باشە پێمان خۆش بوو بەرنامەکە بێ بەڵام دوایی کە بڕیارماندا لەگەڵ کاک سورێن و هاوڕێیانی ترمان بیرمان لەوە کردەوە نایبنین فانۆس لەبەرەی تەواوی تر لە بازاڕ ئەمە فانۆسە یعنی تر لە عەرەبا پێڵم فانۆس لە هەر شتێکی ترە. جا بۆ حەزم کرد گرافیکەکە هەبێت تەماشاکەن box مان هەیە 30 دانە فانۆس ئەمشەو لە نێو بەرنامەکە هەیە و هەرێکیان ڕقمێکی لەسەر هەرێکیان ژمارەیەکی لەسەر. باش. کاتێک تۆ پەیوەندیەکەی یەکێک لەم فانۆسانە هەڵبژێرە. من ژمارە 5 هەڵەبژێرم. ژمارە 5 هەڵەبژێرە. بە نموونە. بە نموونە. تۆ پێم بڵێ ئەم فانۆسانە نەوتی تیایە یا شتی تری تیایە؟ خاڵە پارەی تیایە. ئەمە بە پارە ئیشەکە. ئەمە بە بابەتی تر ئیشەکە. ژمارە 5 بۆ کاکە ڕەوەند دەکەینەوە. ئەمە پرسیاری ژمارە 5. 5 پرسیارە. 5 پرسیارە. 5 پرسیارە. 5 پرسیارت لێکرێ هەتاوەکو 500 هەزار. باشە. شەوانە سێ جۆر لەم پێنج پرسیارەی تیایە واتە تا یەک ملیۆن و نیو دینار خەڵات دەرەچێت لەناو بەرنامەکەی. ئەگەر کەسێک زیرەک بێ بە پێنج پرسیار ئەگاتە 500 هەزار. پرسیارەکانی زۆر زۆر سادەن بەڵام لە ئێستەوە شتێک بۆ بینەرەکانمان ئەڵێم. چیە؟ مەگەڕن بە دوای ChatGPT و گوگڵ و شتی وایە. واز لەوانە بێنن. هیچ وەڵامێک لە ChatGPT نیە. باشە کە من ئەگەر ئەمشەو یەکەم بەرنامە پەیوەندیم بە تۆوە کرد و لە بەرنامەکەیا بەشدار بووم چی بکەم بۆ ئەوەی زانیاری کۆ بکەمەوە لەسەر پرسیارەکانی ناو بەرنامەکەی تۆ؟ هەتا ئەتوانن بینەری شتە کوردەواریەکان بن، هەتا ئەتوانن بینەری کلیپە کۆنەکان بنەوە هەندێک شتێک کەشفێکەم، هەتا ئەتوانن زۆر سەیری وێنەکان بکەن وێنە کوردیەکان، هەتا ئەتوانن تەبعەن با شتێکیش بڵێم ڕەوەند هەندێک box کە ئەیکەیتەوە بۆ نمونە ئێستا ئەگەر ژمارە 15 بکەینەوە باشە بینەرێکمان ژمارە 15 ئەکاتەوە ڕێک چییە؟ نەختینە. یەکسەر بڕە پارەیەکی بۆ دەرەچێ. ئەوە باسی ناکەم و بێ پرسیار. بێ پرسیار یعنی یەکێک لە چراکان هەڵبژێرێ یەکسەر نەختینی هەموو شەوێ ژمارە 15 نییە. ئەی چەنە؟ ئەی گۆڕین. ئەی چەنە؟ اینجا تەماشاکەن. ئەبێ بینەری کورسات بن. باشە. مەبەستمەوە نییە ئەگەر یەکێک بینەری کورسات بێت نۆستالجیەکی جوانی لەگەڵ کورساتا هەبێ تەبعەن ئەم بڕگەیە زۆر زۆر خۆشە وەکو بابەتێکە کە بینەرانمان ئەگێڕێتەوە بۆ یادگارە کۆنەکانی دەزگای میدیای کوردسات. باشە. ئەوە بە هەر کەس فیشێکەم قەی ناکا گەر ئەم بڕگەیە بۆ دەرچوو لە نێو یەکێک لە فانۆسەکانە بەرنامەیەکی کۆنی کوردساتت پیشانە درێڵن بەس ناوەکەی بڵێ لە ChatGPT یا دەستەکەی وەڵامەکەی هەیە؟ نەخێر. ئاها کەواتە بە بینەری کوردسات بووبێت یان باوکت دایکت خوشکێکت کە پێشتر بینەری کوردسات بووە ئەتوانێ بێتە نێو با بڵێن خەڵاتەکان بەرە کوردەواریەکان کەلعادە کەرەسەمان کوردەواریەکان بێگومان باشە شوێن ناسیمانێ کوردستانی گەورە بەڵێ لە کوردستانی گەورە شوێنێک ئەبینی وێنەیەک ئەبینی وێنەکە ناسیتەوە باشە باشە فرۆشتنی دیاریمان هەیە ڕەوەند گیان تۆ تەلەفۆنەکەی ژمارە 15 ئەکەینەوە ئەمە ئەم بابەتەوە بۆ دەرەجە فرۆشتنی دیاری لە فرۆشتنی دیاریە تەبەن پارەیە چییە فرۆشتنی ئەمە دیاری؟ نەختینێ یەک ملیۆن دیناری تیایە یان 500 هەزاری تیایە یان 250 هەزاری تیایە یان 750 هەزاری تیایە پێش ئەوەی بیکەمەوە بە تۆی بینەر ئەڵێم من ئەم دیاریەی تۆ بە 100 هەزارە کڕمەوە توانی 100 هەزارەکە وەرگریت و نۆشی گیانت بێ ڕەنگە بیکەمەوە ملیۆنێکی تیا بێت. ڕەنگە بیشیکەمەوە یەک دیناریشی تیا نەبێ. باشە واتە ئەمەش هەیە ڕەنگە یەک ملیۆن دیناری تیا بێت ڕەنگە هیچیشی تیا نەبێت. ئاری وات لێکردم هەر ئەم شەو زووتر نییە من ئیتر لە دوای بانگەوە بەڕاستی هەوڵ بۆ بەرنامەکەی تۆ بم پەیوەندی بکەم. وەڵای زۆر چێژ بەخشە بێ یانی بیرمان لەوە کردوێتەوە کەسێک گەر پەیوەندیش نەکا لە بەرنامەکەیە چێژی لێ ببینێ کە دانیشە بە دیارمانەوە جا بە سپاس ئێمە چەندین سپۆنسەرمان هەیە. با باسێکیان بکەم ئاساییە وانە لە بەرنامەکەیەوە بێگومان ئایکیومان هەیە کە یەکێکە لەو سپۆنسەرانی کە ئەم شەو چەندین خەڵاتی گرانبەهایان داناوە ئاڤێرامان هەیە کە بۆ بواری دەرمان و کۆزمەتیکە بەڕاستی ئەوانیش هەر بە بڕە بابەتێک لەگەڵمانان ناوی ئۆتۆمبیلەکە ناهێنم لەبەرەوەی جارێ ئەمەوێ surprise بێ بۆ بینەرەکانمان بەرنامەکە ئۆتۆمبیلیشی تیا دەرەچێ واتە لە یەکێک لە چراکانە سویچێکە بۆ دەرەچێ. زۆرینەی بڵێین بەرنامەکەی تۆ پرسیار و وەڵامە زۆرینە ئەمەشی تیایە. پرسیار و وەڵامە شتی وای تیایە کە بڵێ تێگەشتن لە پرسیار نیوەی وەڵامە لای تۆش هەر وایە؟ بەڵێ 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 100% و بەر بەرنامە پرسیارەکانمان پێنج پرسیارەکە لەگەڵ هەندێک لە پرسیارەکانی تر هەڵبژاردنمان هەیە. تۆ یانی ئەوە نییە تا تەنها بیر بکەیتەوە هەندێک لە پرسیارەکانمان هەڵبژاردنی نییە تا ئێستا ئێمە بینەری ئێمە لە شاشەوە پرسیاری لێکراوە وا نییە ئەمجارە بینەری ئێمە پرسیار لە ئێمە ئەکا گەر ئێمە نەمانزانی خەڵاتێکی تێگەی لەم چۆن یعنی ئەو پرسیار لە تۆ پەیوەندی بە ئەڵێ ئەمە کە بۆ دەرچوو تۆ پرسیارە لە ئێمە بکە گەر نەمانزانی ئاری ئاریەکی دەستکراوە ئەبینین بۆ مانگی پیرۆزی ڕەمەزان و بەس خەڵات دابەش بێگومان بێگومان زۆرترین ئینجا هاسێکە ئەوە کلیپە کوردیەکانە شوێن ناسیە ئیتر ئەوە پێنج پرسیارەکەی کە باسمان کردەوە وێنەناسیە دوو هێندە و هیچیشمان هەیە پرسیارێک لە جەنابت دەکەم ئەڵێم پایتەختی لوبنان کوێیە؟ بەیروت. تاران، بەیروت، بەغا. وەڵامەکە ئاسانە. باشە؟ ئەوە تۆ 100,000 زۆر ئاسانیش نییە بەس من زانیم. باشە تۆ ئەوە زۆر تۆ زیرەکی ئاخر. ئەو وەڵامەکە و زانی. ئەتێ بچیتە پرسیاری دووەم بۆی خەڵاتەکە بکەی بە 200,000 یان ئەتۆی لێرە سابتی کەی. بەڵام ئەگەر پرسیاری دووەم نەزانی ئەوە یەکەمیش وەرناگری. ئەگەر تا تۆزێ هەیەجانیشی ئەگەر لێرەیا بۆستم سات هەزارەکە وەرەگرم ئەگەر بەردەوام بم ئەوە بە دڵی خۆمە. بە دڵی خۆم. باشە. باشە لەوانچێ پرسیاری دووەم کەمێک قورستر بێ ناڵێم کەمێ هیچیشی قورس نییە. هەندێک پرسیار مەجالی ئەوەی تیایە کە تۆ توانی گوگڵ وانەکەی بەڵام دڵنیا بە بیرمان لەوەش کردوێتەوە کە ئەو ماوەی کە تۆ تایپەکەی لە مۆبایلەکەت یان لە ئایپادەکە و فریا نەکەوتی کاتەکە و تەواو بوو. هەندێک بابەتی تایە کە ڕاستە خۆی کەی تۆ تر مۆبایلێکی زیرەکت بۆ دەرەچێ یعنی پێویست ناکە هیچ پرسیارێ بکەین زۆر شتی تری تایە یعنی بەڕاستی سی بڕگەیە من باش ئاری شتی وای تیا نییە ئەگەر من پەیوەندیەکەم بۆ وەرنەگیرا بەڵکو لە social media وە بتوانم بەشدار بم لە بەرنامەکەیا بە نووسینی comment ێک بێت یا هەر وەڵا دەستت خۆش شتێکی زۆر زۆر باشە وروژان لە هەر لە سەرەتای بەرنامەکەیە بۆ بینەرەکانمان ئەمشەو کاتژمێر هەشتی ڕێک پێش هەشت ئیتر ئەوەی کە لەسەر کورسات داینەناوە بیخاتە سەر کورسات من دڵنیام درامای بڕوسلی من خۆم یەکێکم لە بینەرەکانیم با بینەرمان بێت لەبەروی لە سەرەتای بەرنامەکەی ئەو پرسیارە ئەکەین لە social media ڕەنگە comment ەکانی سەرەتا خەڵاتێک بەرێتەوە. بۆ هەموو شەوێک جیاوازە؟ بۆ هەموو شەوێک پرسیارەکانمان لە social media جیاوازە و خەڵاتێکی زۆر تایبەتی و گرانبەهاشمان هەیە بۆ social media. خەڵاتە گەورەکە ئۆتۆمبێلەکەیە؟ بەڵێ ئۆتۆمبێلێکە کە ئەکەوێتە شەوی جەژنەوە؟ تا ئێستا قسەمان کردووە یەک دوو کۆمپانیا لە قسەکردن لەگەڵمانە دانێکیان ڕەزامەندی دەربڕی واتە هەر هەمانە دانەکەی تریش چاوەڕێکن ئەگەر وەڵام بەرێتەوە ڕەنگە لەناو بەرنامەکە دوو ئۆتۆمبێل دەربچێت. هەموو شەوێک پێشکەش ئەکرێت سەعات هەشت. سەعات هەشت بۆ نۆ. فانۆسی ڕەمەزان پێشکەش ئەکرێت. ڕەمەزان. چۆن پەیوەندی کەین؟ دوو ژمارە تەلەفۆن هەیە. وڵی ژمارەکانم لەبەر باشە ئەگەر برادرانی social media مەدانە هەردوو ژمارەکان پێین کە لە ڕێگەی هەڵگۆڕکیەوە داوایان لێکەین هاوڕێیانمان لە social media ئەگەر ئەم بەشیان دانایەوە هەردوو ژمارەکە دابنێن بۆی کە بتوانن بینەرانمان پەیوەندی کەن بە بەرنامەکەی ئاری عومەرەوە کە بەرنامەیەکی زۆر چێژبەخشە، ئەوەی کە بینیمان باسی کرد بەڕاستی بەرنامەیەکی چێژبەخشە و ناکرێ بینەری بەرنامەکانی کورسات بین و بینەری بەرنامەکەی ئاری نەبین کە فانۆسی ڕەمەزانە. بەس پەیوەندی بکەین. بەدڵنیای پەیوەندی ئەکەم باشە. ئەگەر بۆم وەربگیرێ. من ناتوانم هیچ بۆ وەرگرم یانی بڵێی وەڵا واستەیە شتێکم بۆ بکەی زۆر مەجالی کەس ئەو تیا نیە. پرسیارەم لێ ئەکا لە دەرەوە لە ڕەمەزانانە. ئەمانە ئەگۆڕێ شەوانە واتە ئەم شەو ئەگەر ئەمەی تیابێ شەوێکی تر شتێکی دەست خۆش ترە. ئاری گیان دەست خۆش سەرکەوتوو سوپاس بۆ تۆ بژین. سوپاس بۆ بەشداری کردن بە هیوای سەرکەوتن و بە هیوای بەرنامەیەکی پڕبینەر کە دڵنیاشم وابێ زۆر زۆر سوپاس هەر بۆ ئێوە. بژیت دەست خۆش سەرکەوتوو بێ بن. ئاری گیان دەستان خۆش خوا بێ. لەگەڵ.